ئاشتی پەروەردگاران لێبێ خۆشەویستان لە وانەی هەژدەم بە خزمەتتان شاد بووینەوە. لەم وانەیە باسی ئەکسپۆرتی داتاکەین لە لاڕاوێڵ. ئێمە چۆن بتوانین ئەو داتای لە ناو تیبڵمان هەمانە کە پێشترین سێرتمان کردووە لە ڕێگای ئەکسپۆرتەوە داوڕوونی بکەین و خزمی بکەین. سەرەتا ئێمە دێنە سەر ئیندێکس و فکری ئێمە لە ئەکسپۆرتا چۆنە؟ فکری ئێمە لێرانە کە دامان ناوە ئەکسپۆرتەکەی ئێمە فلتەرینگە، واتە ئەڵێین لەو داتایە تا ئەو داتایە ئەگەر ناوەکەی فلانە نابوو ئەو داتایەمان بۆ ئەکسپۆرت کرد، یاخود دەتوانین بڵێین لەم داتایە تا ئەم داتایە بە هەر ناوێک بوو، هەرچی داتا لەم داتایە هەموومان بۆ لە ناو ئێکسل خەزنکە و بیگەڕێنەوە. ئەمە فلتەرینگەکە بمشێوێ، واتە سێ ئینپوتە: ئینپوتێک ستاف داتایە، ئینپوتێک ئێن داتایە و ئینپوتێک نەیمەکەی ئەم داتایە کە هەمانە. ئەگەر بینە ئێرانە، ئێمە لە دەرسی عەبدە باسمان کرد کە لە بابەتی فلتەرینگ ئێمە فۆرمێکمان دروست کرد کە ئەکسونی راوتینگ پۆست فلتەرەکە و ئەچێتە بەشی پۆست فلتەرینگ و لێرانە سێ دوو ئینپوتی هەبوو: ستار داتا و ئێن داتا. لە وانەی هەژدە ئینپوتێکی ترمان بۆ زیاد کردووە بە ناوی نەیم. ئەم نەیمە چەکە ئەمە تایتڵەکەی وەرەگرێ و ئەکسپۆرتەکەمان بۆ ئەکا بۆمان دابەزێنێ. لێرانە ئەمە فۆرمەکە و دواتە دێنە وێب. لێرانە کە پۆست فلتەرینگ بوو، چونکە راوتینگەکەمان پۆست فلتەرینگە، لێرە ئەمان نێرێتە فەکسنێک بە ناوی داوڵان ئێکسڵەوە. لێرە ئیندێکس و وێبەکە کە راوتینگە باسمان کرد، لێرە ئەم فۆرمە شتێکی نوێکیانە و لێرانەش ئەم فلتەرینگە پۆست فلتەرینگ تەنها فەکشنەکەمان گۆڕێتمانە داوڵان ئێکسڵ. بەدا فلتەرینگەکەمان ناچێتە پەڕەیەکی متر، بەڵکو فایلێکی ئێکسڵمان بۆ داوڵان ئەکا. لێرانە ئەگەر بینە سەر داوڵان ئێکسڵەوە چی؟ داوڵان ئێکسڵ سێ ئینپوتی وەرگرتووە: ئینپوتێک بە ناوی تایتڵ، ئینپوتێک بە ناوی ستارت دێتا و ئینپوتێک بە ناوی ئێن دێتا. وا خەزمی کردووە لە ئەمە هەر بارە بڵێکەن ناومان دێناوە، ئەگەر نا ئەکینە شتێکی تر تەنها بارە وڵەکە. لێرانە ڤاریبڵێکمان دروست کردووە، داتاکەی خۆمان دێناو خەزم کردووە، ئەخوێنینەوە چیمان بکەین. پۆست لە تەیبڵی پۆستەوە سەلێکت کە بەم فیلدانە ئایدی تایتڵ بەدی ئیمەیل، کەواتە ئێمە چەند فیلدێکمان سەلێکت کردووە. دواتر لێرانە ئەرەی گوتمەکەمان لەڕووی پرۆگرامینگەوە دامان ڕێشتووە، نەک ئەرەی وێر بیتوین کریەیت ئایت لە نێوان فیلدی قایمەکەیە ستارت ئاند ئێند، واتە هەرچی داتاکی لە بینی ئەم دوو ئینپوتەیە کە لێرە دامان ناوە، هەرچی داتاک لەوێ بۆمان بگەڕێنەوە. و هەروەها وێر ئەگەر تایتڵە کەی ئەم تایتڵە بوو، واتە سێ مەرجە، دوو مەرجە، هەر داتاک لە بینی ئەم دوو بەروارە بوو بە مەرجێک، ئەگەر تایتڵەکەی ئەم تایتڵە بوو بۆمان گەڕێ. دواتر هاتینە ئێرانە، ئێرە ڤاریە بڵێکماندانەوە تەنها تێستمان کرد، تەنها بۆ چێکمان بەکارێناوە ببوورێ: ئیف کاونت کۆست کاونتریس، کە ئەمە داتاکەی ئێمە کیایە کە خوێندمانەوە. دواتر کە داخلی ئێرە بووین ئەمەمان کردە یەک، واتە ئێمە داتای کیایە ئەم ڤاریە بڵە. هاتین ئەکسپۆرتی داتامان کرد. ئەکسپۆرتەکەمان چۆنە؟ لە ناو ئێکسڵەکەیە فیلدی یەکەم ئایدیە، فیلدی دووەم تایتڵە، فیلدی سێم بەدیە، فیلدی چارەم ئیمەیلە. سلاش ئێن واتە چی؟ واتە بمان بە نیو لاین، بمان بە لاینێکی خوارەوە. و دواتر لە ڕێگای فۆر ئیچەوە هەموو داتاکانمان خوێندەوە لە ناو ڤالیو خزمان کرد. دواتر لە ڕێگای ڤالیو ئایدی لە ناو ئێکسپۆرت داتا بۆ فارزە ڤالیو تایت و فارزە ڤالیو بەدی و فارزە ڤالیو ئیمەیل خزمان کرد. ئەمە ستێپی یەکەم. دواتر سلاش ئێن کە جارێک خوێندیەوە چێتە فۆر لوپی دووەم، ئەچێتە نیو لاینی تر، و کاتێک داتای سێمی خوێندەوە ئەچێتە نیو لاینی تر، واتە بەم شێوەیە لاین لاین دێتە خوارەوە. ئەگەر بینە سەر پێنج سەیری بکەین چۆنە؟ سەرەتا ئیکسپۆرت داتامان
اما variable equivalent چی که در value کنی یک ID تیایا دواتر name دواتر body دواتر email بلان اگر سیری کن slash enclosure slash انواتر چی new line کاتک ایمه لگرگه فور ایچو داتا اک خزنه که اما داتا ایک خلنده با value slash id اما رقم یک نیمه که هادی بادیه که هرشتیکا ایمیله که هرشتیکا دواتر سیری ایره که ببورن سیری ایره که نسره slash ان لفور ایچو کواتا اگر لوپ یکم که خویندی و چه چی بچه تا نیو لاین دواتر دیت ایرا بیت دو دواتر که همه توابق مندید چار اما سه اما چوار اما پینج واتر بوشه بیا هاد خواره اما ولیو کانه ولیو یخو بلین داتا کانه اما واری بلکیه یخو بلین فیلد دکن اما فیلد دکی دی که داتا بوشه بیا تیاره اما structure چونیتی خزن کردنی داتا بولا ایک سلکه ایک فومان بمشه بیا دواتر اما هید چی گشتی من هیا لپی ایچ پی ریسپونس اکسپورت کمان اکسپورت داتا من که اما همو ام داتا ایچی هیا چی من بوکا سرطا این کود من چکه هم وره بلای من چی لیکن اما ایکینا سی از وی این کود من بوکا و یوتی اف هشت و این کود باینری دواتر کن تایپ کمان چی ها تایپ که واتر با چه وی خزنه که سی از وی رای موسی پی دی اف ورد هشته که دواتر دالان سی از وی کمانه که دالان سی از وی کمانه که دواتر پروگرام نوکشه و اکسپریس کشه صفره دواتر چی من کرده اما ویو هر امی فلترینگ که بکوانه عبده بس ما کرد تنها نوسی من ویف چی من بکا دالون من بکا اگر هاتو تو ریکورده که متا ریکورده که لیر دامنه بوچه که اگر داخل بگو او کات چکا اگر صفر بید نه ایرانه اگر داخل بگو بگو یک او کات چی من بکا او کات دالون من بکا اگر بیتوی من تستیم که لبرواری پازده عفت تا بیستی عفت تنها شی حادی و تا لیره سی داتا من هیا ل پازده حتی اکو بیست بلا هم نم سی داتا دو داتا نیمکیان حادی و تا تنها ام دو داتا اکسپورت داتا اما اگر اوپن بکن تنها دو داتا بو اکسپورت کرد اگر بینو اما لیره انا ام سی از وی کین پی دی اف و امش کین پی دی اف ببینین چی من با اکه اگر همان داتا بکن سیوی بکن و اوپنی بکن اما گشه اکی یان تی اکستی تست بورن اگر داتا کمان تکس کن ابینین آی دی تایتل بادی ایمیل یکا هادی هیلو فارز ایمیل دواتر دو هادی هواریو فارز ایمیل دواتا لیره تنها تو لرگای ام پاش گره اتوانی نیم فایل که اتوانی لیرانه به همو فایلانی که اتوی خزنی که اس وی اما وانی هجده بو که باس من کر چونیتی اکسپورت کردنی داتا لرگای فلترینگو لارابل به بکرهنانی لایبرری میت ویبسایت اکسل که تایبت بود به اکسل و پیوسته اما چون ام اکسلا میت ویب سایت چون دامن بزند و لیرانه بسی اکیم سرطه اما کپی اکیم
ليرة اگر انتر كين كم سر ريكويست اما ميب ويب سايت اكسل بومان دا ابزي بلان اما نعم انا وي دا ابزي لبر اوي دا ما بزان بو وناش مهانا وي ابدل بيتو دواتر شاكين دو لينك دو لايبراري زيادة كين لچي يك لا بروفايدا لا كونفي اب بي اف بي اما زيادة كين لقل اميانا اگر بين سر كونفي If the library and I made website Excel service provided class, Kala provided the other kind, why you take Lem library and the other kind, Alice's Excel, Excel made website Excel, Excel class, and library import again. The other, Chi again, go away finally, بوي ام ميت ويب سايت اكسل اكسل مان بو داب بزل كونفيك اكسل و تا ام فايل مان بو دروز به ام فايل مان بو دروز به لا كونفيك اب اكسل لبي اما بندر پبلش كي بندر پبلش ارتيزن بي اف بي ارتيزن بندر پبلش او فايل مان بو كرييت كا بناري اكسل و تا ام زانيارن كده بو اوي اما کشه یوکی اف من نبه این کود من نبه تو که اما زمانی کردی و زمانی عربی کشه من هیل اکسپورتا بو او ام کشه من نبه یوز بوم امانه فالسا اکی نترو که خز نیکن ببه کشه اما اتوانین سود لا فونتی یون کود کن ورگری و کشه من تیا نبه لم وانه که وانه هجده بو باسی اکسپورت من که لرگای میت ویب سایت و چونیتی دا بزندن و چونیتی اماده کردن و اکسپورت کردنی اوه ایما امرو باس من که سه شده بو ام فایله بو اما هنگاوی یکا هنگاوی دوام چی من زیاد کرد ام نیمه من زیاد کرد و چکه لدرسی پیش سوکتر باس من کرد و لیرانه تنها داون اگزلاکه من کرد پاشن لچونیتی دوزن نکیا لیرانا کمپسر ریکویست میتویب سایت اگزلاکه من دوزن و ام دو لایبریری من اد کرد و پاشن پی ایش بی ارتزن ویدر پابلش ولدوی اموا سوین اگزل یوز بوم که من کرده ترو اما ام لینکا ل دیسکریپشنی ام ویدیو دارن با اوی بتوانن با شبه که آسان اکسپورت کنم و چند رگه که اکسپورت ها لم لینکی ها هیا حالا اما من بکر نه ناوا اما که زور آسان با من اکسپورت کن تنها بم شبه حالا اما لبر فلترینگ و خو من سود من ل اکسپورتی پی ایش پی ورگرتوا که هیدرکی ها ام هیدرکشتی ها چکه اکسپورتی پی ایش پی سودی بایمان زیادر تفاصیلی تیایه ام تفاصیلی اتوانین با کیفی خورمان با عرضی خورمان بگویل با او شوی که اما عرض من تیایه بم شوی دستکاری که لموانه دین کتایی که وانه هجدامه تا وانه کتر بفاتان اسپیرم بفاتان رگاه